میران محەمەدیش یەکێکە لەو گۆرانیبێژە لاوانەی کە هەر لەم ساڵدا چەند بەرهەمێکی بڵاوکردووەتەوە و بێگومان وەک هونەرمەندەکانی تریش ئەویش بە هەمان شێوە لە تۆڕە کۆمەڵایەتیەکان پێش بڵاوبوونەوەی بەرهەمەکانی مژدەی بڵاوبوونەوەی بەرهەمی کینوی بڵاوکردووەتەوە و بێگومان لە ئێستاشدا توانیوێتی لە ماوەی پێشوودا با بڵاوکردنەوەی پارچە ڤیدیۆیەک مژدەی بڵاوکردنەوەی ئەم بەرهەمە نوێی بدات کە تیزەری کارە نوێیەکەی لە ئێستادا کە بە ناوی ژیانی منەوەیە بڵاوکردووەتەوە کارە نوێیەکەی میران محەمەد لە نێو تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاوکرێتەوە و بێگومان کاری میکس و مایسترینشی لەلایەن ڕێباز قاسمەوە بۆ کراوە. گۆرانیبێژی لاوی کورد میران محەمەد مژدەی بڵاوکردنەوەی نوێترین کاری بە هەوادارانی ڕادەگەیەنێت جێی ئاماژەیە ئەو کەسایەتی لە ماوەی پێشوودا توانی با بڵاوکردنەوەی پارچە ڤیدیۆیەک مژدەی بڵاوکردنەوەی نوێترین کلیپی بدات و لە ئێستادا تیزەری ئەو کارە نوێی بە ناوی ژیانی من بڵاودەکاتەوە. کارە نوێیەکەی گۆرانیبێژ میران محەمەد لە نێو تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاودەکرێتەوە کاری میکس و مایسترینی لەلایەن ڕێباز قاسمەوە بۆ کراوە. کاری دەرهێنانی ڤیدیۆ کلیپەکەش لەلایەن دیار مەهدیەوە بۆ کراوە. لەبیرکەمو